ئامادەبووانی پێشنگاکەش داوایان لە کۆمەڵی نێودەوڵەتی کرد بە دەنگ نەهامەتیەکانی ئیزیدیەکانەوە بچن. لە پیشنگاکەدا نۆ هونەرمەند بە 35 تابلۆی فۆتۆگرافی بەشداریان کردو. سەرجەمیێنەکانیش گوزارش بوون لە هاوار و فرمێسک و نەهامەتیەکانی خەڵکی شنگال. کردنەوەی پیشنگاکەش وەک بەشداربووەکان ئاماژەیان بۆ کرد، وێنەکان لە ناوچەی شنگال و کەمپی ئاوارەکان گیراون. فرمێسکەکانی شنگال وابزانم یەکێکە لەو ئازارانەی کە هەموو کوردێک پێوە پلێتەوە. ئەو فرمێسکانە لە ڕەقە و لە ژێردەستی داعش، ئەو فرمێسکانەی لە جەبەل سنجار، ئەو فرمێسکانەی لە ئوردگاکان ئەڕژێن، لێرە ئەبینین کە تەسید کراوە لە ناو چوارچێوەی کۆمەڵێک تابلۆی جوان لەلایەنی یەکێتی وێنەگرانی کوردستان و بە شانازیەوە ماڵی ڕووناکبیری سەلام بە هاوکاری لەگەڵ یەکێتی وێنەگرانی کوردستان لە قی سلێمانی. ئەم پێشانگایەمان کردوتەوە کە بەڕاستی ئمە ویستمان ئەم مەعاناتە پیشانی خەڵکی خانەقین بینەوەنە. زوومی کامیرەی وێنەگران لە ناو کەمپی ئاوارەکانی شنگال نەهامەتی ئەو ئاوارانای گواستۆتەوە نێو هۆڵی پیشنگاکە و لەڕێی پیشنگاکەشەوە بینەران و سەردانیکاران ئاشنای تەواوی بارودۆخی ئەو مرۆڤانە دەکات کە قوربانی تاقمی تیوریستی درەندەی داماڵێنراون لە هەموو هەست و نەستێکی مرۆڤایەتین. ئەو کۆمەڵە مرۆڤە کە ڕۆژگارێک لە زێدی خۆیان خەونیان بە ئایندەی گەش و دنیایەکی ئارامەوە دەبینی، ئێستا لە نێو ئەو کەمپانەدا تەنانەت نازانن کەی دەگەڕێنەوە سەر ماڵ و حاڵی خۆیان و لە نەهامەتیەکانیان ڕزگاریان دەبێت. من وەکو نوێنەری کۆمەڵی وێنەگرانی کوردستان، وەکو بەشداربووێکی فۆتۆگرافی لە فۆتۆگرافەرەکانی ئەم پێشنگایە هاتوون بە شاری خانەقین، بە شاری شەیدان، شاری بەرخودان، شاری قارەمانێتی. خۆم بە خۆشحاڵە زانم کە لەم شارە وەکو فۆتۆگرافەرێک ئامادە بووم بۆ کردنەوەی پێشنگایەک لەسەر کەیسی ناساندنی جینۆسایدی شنگال. ئەم پێشنگایە سەرەتا کۆمەڵی وێنەگران هەسابە کردنەوەی ئەم پێشنگایە. یەکەم ڕۆژی کردنەوەی پێشنگاکەشمان لە سلێمانی بوو، لە سلێمانی سێ ڕۆژ بەردەوام بوو. دوایەوە هێنامانە دەربەنی خان و بە خۆشحاڵی لە ڕێگەی مامۆسا عەباسەوە ئەمڕۆژ شەرەفی گەورەمان پێبەخشا کە لە شارە جوانەکەی خانەقین نمایشمان کرد و پیشانی بینەرەمان کە شنگال چی بەسەر هات و کەیسی شنگال و جینۆسایدی شنگالمان بە بینەران ناساند. رأينا في المعرض عدد أمور، منها أمور مأساوية وأمور الذي تعبر عن راوبوچوني خومان لسر أم بيشانغايا أويا كبيني من وينكان زور كاريگريان تيدا باز لنا هامتي و بارو گزراني آوركاني شنگال دكات. هر ليره شو پيمان باشا دعوال لايان پيواندي داركان بكين هرچي لتوانايان دا هيا دريغي نكن لهاو كاري كردني أو آوارانا. في المعرض لاحظت صور كلش جميلة ومنها وێنەکان زۆر جوانن. ئەو نەهامەتیانەی کە بەسەر خەڵکی شنگال دەهاتووە لە وێنانەدا کۆبوونەتەوە، وێنەگران توانیان ئاشنامە بکەن لەگەڵ ئەو بارودۆخەی کە ئاوارەکانی شنگال پیاتێ دەپەڕن. وێڕای بەرگری کردنی هێزی پێشمەرگا لە ملەت و خاچی کوردستان هاوکات هونەرمەندانیش لە ڕێی هونەرەکانیانەوە. نەهامەتی ئاوارەکان و گوزەرانیان لە پیشنگە و کارە هونەرەکانی دیکەدا دەردەخەن و هەل لە ڕێی ئەو پیشنگایانەوە داوا لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان دەکەن خەڵکی شنگال لەو دۆخە ڕزگار بکەن. تای حاجی عەبدوڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. ئۆپراسیۆنە سەربازیەکانی عێراق و هێرشە ئاسمانیەکانی هاوپەیمانان بۆ سەر مۆڵگە و حەشارگەکانی تروریستان لە سەرجەم ناوچەکان بەردەوامی هەیە و بەپێی سەرچاوەکانی هەواڵ بەهۆی ئەو هێرشانەوە چەندین گەورە تیرۆریست کوژراون و زیانی زۆریشیان پێگەیاندوون.